دوو جۆر زەکاتمانێ، زەکاتی ننفس زەکاتی دڵ و دەرونوە زەکاتی پارەوماڵ زەکاتی سێممانشەیە کە زەکاتی بەدەنە و تا زەکاتی سرفتررا. ئەوەی کە گرنگ بێت کە باسی بکەنێرە پێش ئەوی زەکاتی ماڵەکەت بدەی زەکاتی ننفست بەوە ئات و زەکاتە چونکە خیتەعاالە فرمووی قەئف لە حەمەن زەکها. ەتخاب بە من دەساها هەرکەسێ زەکاتی ننفسیدا ئەوە سەرفرازە وبرااوەیە بۆ بەهش دەڕوات زەکاتی ننفس بەچیە بێت یعنی خۆت و پارێزیت لە شرک و لە تاوان و لە معسییت و لە بید ئەو لە خراپەکاری خ خودت و پارێزەوە زەکاتتی ننفسە کە وابووی تۆکەسێکی مواحدی و موسڵمانی ئیمانداریت ئەیەکە دەوڵمەندش بووی پارەت هەبوو زەکاتی ماڵەکەشت بە بۆیە ئەم دوانە زۆر گرینگەم لەه2 شوێن وله عاەم یا خت زیاتر خی پەروەدەگار باسی نوێژی کردبێ باسی زکاتشی کردووە. زەکاتتی لەگەڵ نوێژە باس کردووە. یەکەمیان حەقیشەیە حەقی خیە نوێژکردن دووەمیان زکات حەقیشەیە عەبدەکانی خیە کەواتە ئینسان ئەو ئینسانە ساالحە ئەم دوو مافە جێبەجێبکات. حقي إخوآك يا وحقي بندكاني خوي قرش يا أقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين